ناوی خوای گەورە و میهرەبان لەم ڤیدیۆ بابەتێکی تر باس دەکەین کە بابەتی gross requirement، واتە ئەو خۆراکی کە پێویستە بۆ چێ؟ بۆ بەکتریا. تەمان لە گرۆین بەکتریا ئینە کەڵچەر گرۆوینگ بەکتریا ئینە کەڵچەر، واتە گەشەکردنی بەکتریاکان بە کەڵچەر. تەمان یەکەم بابەت باسمان کرد collection، وەکو بیخستنەوە collection of specimens. specimens بابەتی دووەمیان gross requirements، ئەو شتانی کە بەکتریا پێویستە بۆ گەشەکردن. تەمان بە پێی خۆراك according to food، تەمان بەکتریاکردن ئەکرێ بە دوو بەشەوە، کە بەکتریای هیتیرۆ تروفس لەگەڵ ئۆتۆ تروفس. تەمان هیتیرۆ تروفس هەموو یاخود زۆربەی هەموو بەکتریای پزیشکی، یان ئەو بەکتریانی کە گرنگە لە بواری پزیشکیە چێن هیتیرۆتروفس، واتە پشت بە خواردنی چیە بەچن؟ کاربۆن. کاربۆن یعنی چی؟ کاربۆن یعنی بۆ نمونە ڕوەك، بۆ نمونە ئاژەڵ. لەسەر ئەمانە ژین بۆی چی بکەن؟ بۆی گەشە بکەن. بۆ نمونە تۆ بەکتریای ئیکۆلایت هەیە، چیەکەی؟ ئیکۆلای ناوەندێکی پڕ خۆراکت بۆ ئامادە کردووە، بۆ نمونە بڵەت ئەگار، بڵەت ئەگار کامە خوێنیتیایە بەکتریاکە لەسەر ئێرە ئەژی، ئەمە مادەی چین؟ مادەی ئۆرگانن. دەبارە بەکتریاکان گەشەی تیاکات، ئەمە پێوتێکی هیتروتروفیس. جاری وایە خواردنەکە ئاڵۆزە، جاری وایە سادەیە، لەبەرەوە دێن گەشەی تیەکەن، ئەمەکو سەرچاوی خۆراك بەکارێنن و گەشەی لێکن. بەڵام هیتیرۆتروفس بەکتریاکە خۆی یعنی خۆی خواردنی خۆی دابینەکە، بەڵام هیتیرۆتروفس پشت بە سەرچاوەیەکی ترە بەسێ. بەڵام ئۆتۆتروفس چیەکات؟ خۆی خواردنی خۆی دابینەکات، خۆی یعنی خۆی بە خۆی گەشە ئەکات. بۆ نمونە ئەتوانێت چی بکات؟ کاربۆن دای ئۆکسید کەم کاتەوە. بەڵام هەندێک جار یاخود ئەو بەکتریانە ناتوان کۆمەڵە خواردنی تر هەیە چی بکەن؟ کۆمەڵە خواردنی تر هەیە دابینیکەن. بۆ نمونە ڤایتامینەکان، کۆمەڵێک موادی تر کە زەرورە بۆ گەشەی بەکتریاکان. ئێمە دەین چیەکەین؟ ئێمە دەین ناوەندێک حازرەکەین، هەم پێگات بێت لە خوێن، هەم پێگات بێت لە ڤیتامینەکان، و هەروە هەم پێگات بێت لە مینەرالەکان، کانزاکان، بۆی بەکتریاکە گەشە پێ بکەین. بۆ نمونە ئەنتی بایۆتیک، بۆ نمونە پلەی گەرمی. ئەمانە کۆمەڵێک شتن کە پێویستە لە مختەبەرە تۆ چی لێ بکەیت؟ تۆ حازری کەیت بۆ ئەوی بەکتریاکان گەشە بکەن بەباشی. ئەمە ئەگەر هەموو ئەم ناوەندانە هەبوو، ئەمە بەکتریاکە چیە؟ فاستیدیەس، واتە بەکتریایەکە ئەبێت زۆر زۆر تایبەتە، ئەبێت ئەم خۆراکانی حازر بێ بۆ ئەوی گەشەی تیا بکات و بە ئاسانی گەشەی تیا بکات و ببینرێت و وە چارەسەر بکرێت ئەو نەخۆشانەی کە دروستیەکات ئەم بەکتریا. لەبەرەوە ئەمە بە شێوەیەکی عام بوو لەسەر gross requirement، ئەو بەکتریا، ئەو موادانەی کە پێویستە بۆ گەشەی بەکتریاکە. بە هیوای ئەوەی کە سوتان وەرگرت بێت.